بەڵاکەم تەوری کۆتایی پرۆگرامەکەمان گفتوگۆکەین. هەڵبەتە لەم تەورا باز لە گرنگی زوو یەکلاییکردنەوەی کەیسەکانەکەین لە دادگا. هەڵبەتەوە کە زانین کە ڕۆژی یەکشەممە کەیسی هەریەکە لە نەقیب محەممەد و هەروەها شنیار هونەر یەکلایی کرانەوە. وەکە زانین کە ڕۆژانە بە چەندین یاخود کەم ڕۆژ هەیە ئەگەر بە هەواڵێکی کوشتن یاخود بابەتێکی لەم شێوەی خەبەرمان نەبێتەوە کە بێگومان ئەمانە هەموو کاریگەریانە بێت لەسەر کۆمەڵگا و کاریگەریش بەجێ ئێهێڵن. بێگومان ئەمانێت بزانین کاتێک کە کێشەیەک یاخود تاوانێک ئەنجام بدرێت، گرنگی زوو یەکلاییکردنەوەی کەیسەکان لە دادگا تا چەند گرنگە. بۆ ئەم مەبەستە میوانداری زۆر بەڕێز شۆخان حەمە ڕەشیدمان کردووە کە بەڕێزیان پارێزەری ڕاوێژکارن و ڕاستەخۆ لە ستۆدیۆی بانی کوردسات نیوسەوە لەگەڵماندان. خاتوو شۆخان، سڵاو لێبێت، بانی باش. خاتوو شۆخان، بەیانی باش، سپاس بۆ دەرفەتە. سپاس بۆ ئامادەبوونت. خاتوو شۆخان، ئەگەر سەرەتا لەو بابەتەوە دەست پێ بکەین، با بزانین بابەتی زوو یەکلاییکردنەوەی کێشەکان هەروەها چارەسەرکردنیان ئەمە چۆنە؟ چونکە زۆر جار ئەبینین یاخود باس لەوە کراوە کاتێک کە کێشەیەک زوو یەکلایی ناکرێتەوە، ئەمە کێشەی دیکە بە دوای خۆیان دێت، جا ئەمە کێشەی عەشایەری بێت یاخود هەر بابەتێکی دیکە بێت، تا چەند گرنگە زوو کێشەکان یەکلایی بکرێتەوە؟ بەڵێ، زۆر سپاس بۆ دیاریکردنی ئەو تەوەرە و ئەو بابەتە. بێگومان ئێمە ڕۆژانە وەکو پارێزەر لە ناو دادگاکانە هەست بەواکەین کە زۆری دۆسیەکان و زۆری کێشەکان و زۆری ئەو هاوڵاتیانی کە سەرداری ناو دادگاکانەکەن هەمیشە گلەی ئەوەکەن کە زیاتر لە 6 مانگە، ساڵێکە، 2 ساڵە، دۆسی وا هەیە زیاتر لە 3 ساڵە لە ناو دادگاکان هەیە و بەڵام هێشتا یەکلایی نەبۆتەوە. بێگومان کۆمەڵی هۆکار هەیە لە پشت ئەوەوە کە یەکێک لە هۆکارەکان نەبوونی ژمارەی پێویستی دادوەرە کە بە پێی ستانداردی عالەمی ئەبێ هەر چەند هەزار کەسێک و دادوەرێکی دیاریکراوی هەبێ و لە لایەکی ترەوە نەبوونی ژمارەی پێویستی فەرمانبەرە، لەوچێ شوێنی پێویست بێ، دادگەی پێویست بێ کە ڕۆژانە دادگاکان ئیش لەسەرەواکەن کە ژمارەی دادگاکان زیاد بکەن، ژمارەی دادوەرەکان زیاد بکەن بۆی ئەو کەیسانەی کە هەن لە ناو دادگایە بە زووی یەکلای بنەوە و لە بەرامبەریشیا بەداخەوە زیادبوونی ژمارەی دۆسیەکان، کێشەکان، بەرزبوونەوەی حاڵەتەکانی توندوتیژی، کێشە کۆمەڵایەتیەکان، کێشەکانی تری دەرەوەی ناو خێزان، ئەمە واکە کە load ێکی زۆر لەسەر دادگاکان دروستەکە و دۆسیەکان زۆر دواکەون. بێگومان ئەگەر دۆسیەیەک بە ڕێرەو و بە ڕێگا ڕاستەکەی خۆیان بڕوا، هەرچەنە بە پێی قانونیش مەسەلەن زۆر جار بە پێی کێشەکان دۆسیەکان کاتەکانی بۆ دیاری کرداوە. هەنێ دۆسیەمان هەیە کە بێ لە ماوەی 24 سەعاتا بچێ بۆ لێکۆڵینەوە، هەنێ دۆسیەمان هەیە کە ئەبێ لە ماوەی 20 ڕۆژا مەسەلەن حەسم بێ، هەنێ دۆسیەمان هەیە کە ئەبێ حاڵەتی کتوپڕ و حاڵەی ئیستیسنائیمان هەیە کە ئەبێ ئەمانە یەکلایی بکرێتەوە و ئەمە وا ئەکا کە خەڵک زیاتر متمانەی بە ناو دادگاکانە بێ، خەڵک متمانەی بەوە بێ کە لە کاتی ڕوودانی کێشەیا ڕاستەوخۆ پەنا بەرێ بۆ یاسا و هەوڵ با لە ڕێی یاساوە چارەسەری بکا. بەڵام لە حاڵەتی ئەوەی کە دۆسیەکان دوا ئەکەوێ و یەکلایی نابێتەوە، ئەمە وا ئەکا کە خەڵک وەکو جەنابت باسی کرد پەنا با بۆ سوڵحی عەشایری، پەنا با لە دەرەوەی دادگا حەلی کا، پەنا با ئەوەی کە خۆی هەوڵ با کێشەکەی چارەسەر کا بە توندوتیژییەکی تر، بە کێشەیەکی تر کە دواجار بەداخەوە تاوانی گەورەتر دروست دەکات. بەڵێ خاتوو شۆخان، چی بکرێ بۆی هاوڵاتیان متمانەیان بە دادگا هەبێت؟ یاخود ئێمە لە چەندین بۆنەیا بینیومانە کە هۆشیاری نییە لەلایەن تاکی کوردەوە بەش بەرامبەر بە دادگا. چی بکرێ بۆی ئەو دۆسیانە یاخود هاوڵاتی متمانەی بە دادگا هەبێ؟ بەڵێ، یەکێک لەو هۆکارانەی بەوەی کە خەڵک زۆر جار تووشی سەرلێشێواوی ئەبێ یاخود خەڵک بەوەی کە خۆی هەوڵەیە کێشەکەی چارەسەر بکا نەبوونی هۆشیارییە. بۆیە کاتێ تاک کە هۆشیاری نییە چە ژن بێ یاخود پیاو کاتێک کە یەتە ناو دادگاکانەوە ئەسڵەن جارێک کە یەتە ناو دادگاکەوە نازانێ لە کوێوە دەست پێ بکا، لەواچێ چەند قۆناغێک بە هەڵەیا ببڕێ، چەند ژوورێک بکا، چەند شوێنێک بکا، جاری وایە چەند دەعوایەک ئیقامە ئەکا بەڵام ڕێگا ڕاستەکە نییە، ڕێگا هەڵەکەیە، ئەمە وای لێ ئەکا کە هەم دادگا سەرقاڵەکا بە خۆیەوە، هەم خۆی هیلاکە بێ و هەم ڕێگاکەشی ڕاست نییە، بۆیە وای لێ ئەکا ئەڵێ من چەنێکە خەریکم یەشتا دۆسیەکەم چارەسەر نەبووە لەبەرئەوەی ڕێگا ڕاستەکەی هەڵنەبژاردووە. بۆیە بەڕاستی نەبوونی هۆشیاری یەکێکە لەو هۆکارانەی کە تاک وا لێکات متمانەی بە دادگا نامێنێ و خۆشی تووشی سەرلێشێواوی ئەبێ. ئەمە مانای ئەوە نییە، خۆی زۆر گرنگە هەموو تاکێک کاتێک پێش ئەوەی ڕووداوێک ڕووبا شارەزایی هەبێ و ڕاوێژ بکا و ئیستیشارە بکا بە پارێزەر، کەسانی شارەزا و مانای ئەوە نییە هەموو کەسێک ئەبێ بەردەوام پارێزەرێکی بەدواوە بێ گەر هەر ڕووداوێک ڕوویبا، بەڵام پێش ڕوودانەکە کۆمەڵێک ڕاوێژ بکا، کۆمەڵێک ڕێنمایی وەرگرێ بۆ ئەوەی کە بزانێ کێشەکەی چۆن چارەسەر ئەکرێ. هەموو ئینسانێک بە نموونە وەریگرین کاتێک کە. سیارەکەی کێشەیە بێ چەند سەردانی fitter ەکە پرسیارەکە search ی بۆکە لە ناو مۆبایلەکە بۆی بزانێت چۆن چارەسەرکە بەس نابێت تۆ کاتی کێشەیەکی خۆت هەیە کێشەیەکی لەگەڵ کەسێکا هەتا پرس و ڕاوێژ نەکەیت و خۆت بتەوێ کێشەکانە چارەسەر بکەی بۆیە بەڕاستی ئەمە واکات کە خەڵک تێناگات لە گرنگی دادگا تێنادگا لە گرنگی ڕۆڵی پارێزەر و ئەو کەسانی کە لە هۆشیاریان هەیە شارەزاییان هەیە بۆیە بەڕاستی بڵاوکردنەوەی هۆشیاری شارەزایی خەڵک وا ئەکا کە کارئاسانیەکە هەم بۆ ئیشەکەی خۆی هەم بۆ دادگاکان هەم بۆ ئەو فەرمانبەرانی کە ڕۆژانە بەریەکەوتنیان هەیە. باشە کەواتە شۆخان خان ئەو هۆشیاری کە باست کرد چۆن لەناو هاوڵاتیان ئەم هۆشیارە بەرز بکرێتەوە بۆ ئەوەی کاتێک کە بۆ نمونە کەیسێک دواکەوت نەبێتە کێشە لە داهاتووە یاخود کەیسی لەو شێوەمان هەبووە ئەگەر کەیسەکە زوو یەکلایی نەکرابێتەوە لە دوای ئەوە کێشەی دیکەی بەدوای خۆیان هێنابێت؟ بەڵێ. ئەما توانین ڕەبتی کەینەوە بەوەی کە باسم کرد زۆر جار نەبوونی متمانە لە نێوان خەڵک و ناو دادگاکانە زۆر جار ئەگەر بە هۆکارێکی زۆر قانونی یا بە هۆکارێکی زۆر سادەش کە دۆسیەکەی دوا ئەکەوێ ئەو هاوڵاتیە لەبەروی متمانەی نییە وا بیری لێکاتەوە کە ئەم دۆسیەی ئەم دواخراوە، کە ئەم دۆسیەی ئەم بەلاڕێدا براوە، کە تەڕەفەکەی بەرامبەر واستەی کردووە، کە بە مەبەست دۆسیەکەی دواخراوە، بۆیە بەڕاستی بەردەوام گومان لە دڵیا دروست دەبێ. یەکێک لەو ڕێگانەی کە باسمان کرد بۆ بڵاوکردنەوەی هۆشیاری بەڕاستی میدیایە، لە ڕێگەی کەناڵە بەڕێزەکانی ئێوە و ئێوە وەکوو میدیاکار ئەبێ ڕۆڵی گرنگتان هەبێ لەسەر ئەو بابەتە، چونکە ئێستا ئەونەی میدیا و social media کاریگەری هەیە لەسەر هاوڵاتیان، ئێمە ناتوانین هەم وەکو پارێزەران و ئەو کەسانی کە لەو بوارە ئیشەکەن بەردەوام هاوڵاتیان وشیار بکەنەوە و ئیشی وەزارەتە پەیوەندیدارەکانە هەر لە وەزارەتی ڕۆشنبیریەوە وەزارەتی ناوخۆ ئەنجومەنی دادوەری هەریەکە لە دادگاکان ئەبێت کەناڵێکی میدیایی باشیان هەبێت کە بگاتە ناو خەڵک و هەبوونی چەندین شاشە و بانەر و flex هەم لە شوێنە گشتیەکان هەم لە ناو دادگاکانە کە ئەچینە ناو دادگاکانەوە کۆمەڵێ ڕێنمایی هەیە کە لەسەر شاشەکان دانراوە بەڵام بەداخەوە لەبەرئەوەی هاوڵاتی ئێمە هۆشیار نییە وەکو چۆن ئەچیتە ناو فڕۆکەخانەکان سێر بکەی کە بزانی ڕەحلەکەی تۆ چۆنە بۆ کوێ ئەچێ چ ژوورێکە چ پێویستە سێر بکەی بەڕاستی شاشەش هەیە لە ناو دادگاکانە بە نمونە دادگەی سلێمانی لەبەرئەوەی ئێستا سیستەمی ئەلکترۆنی بەکارێنرێ ناوی دادوەرەکان نووسراوە لە بەردەم ژوورەکە ژمارەی داواکان نووسراوە ڕێکارەکان نووسراوە و لە بەردەم ژووری هۆڵی گشتی کە ئەچیتە ژوورۆ screen ێکی گەورە هەیە کە ڕێنمایی بڵاوکرێتەوە بەڵام زۆر کەم خەڵک ئەبینین ڕاستە لەوچی هەنێک کەس خوێنەواری نەبێ هەنێک کەس شارەزایی نەبێ بەڵام زۆربەی خەڵک خوێنەوارە ناوەستێک چەند دقەیەک لە کاتی خۆی بگرێت سێری ئەو ڕێنماییانە بکە یان پێش ئەوەی بچێ بۆ شوێنە بگەڕێ بە شوێنیا کە بزانێ ڕێنماییەکان چۆنە بۆیە بەڕاستی من ئەیگەڕێنمەوە بۆی کە بێ میدیا ڕۆڵێکی گرنگی هەبێ بە هاوکاری کەسانی تر کە لەو بوارەیە کارەکەن. خاتوو شۆخان، چەندین دۆسیەی تایبەت بە توندوتیژی دژی ژنان لە دادگاکانا هەیە، ئەم دۆسیانە بۆ یەکلاکردنەوە چەنی پێ ئەچێت؟ وەکو باسم کرد دۆسیەکان بە تایبەتی لە دۆسیە خێزانیەکانە ئەبێت دۆسیەکی زۆر حەساسە و ئەبێ زۆر زۆر درێژە نەکێشێ. چونکە وەکو هەموومان ئەزانین هەتاکو کێشەکە کاتی زیاتری بەسەر بچێت لەواچێت دەرەنجامەکەی باشتر نەبێت لەواچ ئەم خێزانە زیاتر پەرتەوازە دەرکەوتی خراپی لەکەوێت بەڵێ دەرکەوتی خراپی لەکەوێتەوە لەوچی خەڵکی تر تەداخل بکە لەواچێت ئەو ڕقەی کە هەیانە لە نێوانیاندا زیاتر بێ بۆیە بەڕاستی هەمیشە لە ناو کێشە خێزانیەکانە ئەبێ زۆر بە زووی یەکلایی بکرێتەوە و ئەبێ لە ماوەی چەند مانگێکە بەڵام بەداخەوە ئێمە ئەو دۆسیانەی کە ئەیبینین هیچیان لە شەش مانگ کەمتری پێ ناچێ و هیوامان هەیە ساڵ زیاتری پێچێ و هیوامان هەیە کاتێ دۆسیەکەی یەتەوە بەردەم دادگا و بە تایبەتی بەردەم لیژنەی ئاشتەوایی کە پرۆسەیەکە بۆ ڕێککەوتنەوەی هەردوو خێزانەکە سێرەکی لە یەکتری جیابوونەتەوە بەڵام ئەمە ئەگۆڕێت لە وەکو باسم کرد لە هەنێ بابەتەوە بۆ هەنێک کێشەی تر هەنێکیان هەیە لەبەرەوەی هەردوو لایەنەکە ئەچنە بەردەم دادگا ئامادە ئەبن و بابەتەکەیان بەلایەوە گرنگە شایەت حازرەکەن بەڵگەکانیان حازرەکەن ئەمە دۆسیەکە زووتر یەکلایی ئەبێتەوە بەڵام بابەتێکی ترمان هەیە ئەوەیە کە یەکێک لە تەڕەفەکان ئامادە نابێت لە بەردەم دادگا حزوری نییە و بەڵگە نییە شایەد نییە ئەمە واکا کە دۆسیەکان دوا ئەکەوێت بۆیە زۆر جار هاوڵاتی لەمە تێناگاڵێ بۆچی من شەش مانگە دۆسیەکەم لە ناو دادگایە بەڵام هێشتا یەکلایی نەبۆتەوە. لەوە تێناگا کە هەر مانگێک بە هۆکارێک دوا ئەکەوێ. تۆ جەلسەیەک نایەیت لەبەرەوەی شایەت نییە بۆ مانگێک دۆسیەکەو دوا ئەکەوێ. جەلسەیەکی تر نایەی لەبەرەوەی لەوەچێ حاکمەکە نەخۆش بێ ئیجازە بێ لە سەفەر بێ مانگێکی تر دوا ئەکەوێ. بەهۆی بەفربارین و جەوەوە دۆسیەیەک دوا ئەکەوێ و مانگێکی تری بەسەر ئەچێ. بەهۆی پشووەکانەوە. بۆیە ئەمانە کۆمەڵێ هۆکارن. کە کاتی ئێمە ئەبین بە پارێزەری کەسێک ئەم ڕوونکردنەوانەی ئەینێ ئەم بەرچاوڕوونیانەی ئەینێ بۆی تێبگا بۆ هەموو جەلسەیەک ڕوونکردنەوەی ئەینێ کە ئەم جەلسەیەت بۆچی دواکەوتووە بەڵام هەنێک کەس هەیە بەڕاستی وەکو وتم خۆی ئەچێتە ناو بابەتەکانەوە ئەسڵەن لەو تەفاسیلانە تێناگا کە دادوەر بۆی ڕوون ئەکاتەوە جاری وایە دادوەرەکە ئەڵێ بۆ تەدقیق بۆ مطالعە یعنی کۆمەڵی وشەی قانونی بەکارێنێت تەڕەفی بەرامبەر تێناگا ئەڵێ وەڵا من هاتمە دەرەوە هەر نەمزانی حاکمەکە بۆچی دای خست دوای زۆربەی زاراوەکانیش بە عەرەبیە. بە عەرەبیە و قانونیە و زۆر جار دادوەرەکانیش حەقی خۆیانە لەبەرەوەی کە باسم کرد لە ڕۆژێکا بیستی داوا لەبەر دەستیانە کاتی تەواوەتیان نییە ڕوونکردنەوەی تەواو بن بە بەواوە ئیشی ئەوانیش نییە بەڕاستی بۆیە بەڕاستی سەر لە شێواویەک دروست دەبێت جاری وایە کەیسی وامان هەیە ئیشەکەی بۆ کراوە قەرارەکەی بۆ گراوە بەڵام پێویستی بە قۆناغێکی ترە بچی ئەم قەرارە تەنفیز بکە بەڵام نازانێ ئەو شوێنە کوێیە. باشە کەواتە شۆخان خان ئەگەر باس لە کەیسەکانی هەریەکە لە شەهید نەقیب محەممەد و هەروەها شنیار هونەر بکەین و کە زانین کە لە سەرەتاوە لایەنە پەیوەندیدارەکان هەروەها حکومەت لەسەر خەت بوون بۆ ئەوەی کە بکوژانی هەریەکە لەمانە بدۆزرێنەوە و بە سزای خۆشیان بگەن. ئەتوانین بڵێین کە یەکلاییکردنەوەی کەیسەکانی هەریەکە لەمانە تا چەند ئەبێتە هۆی کەمکردنەوەی کێشەکان بە تایبەت لە سنووری پارێزگای سلێمانیە؟ بەڵێ بێگومان خۆی زۆر گرنگە کە دادگا ڕۆڵی خۆی هەبێت و دادگا و یاسا سەروەر بێ لە یەکلاییکردنەوەی دۆسیەکانە و ئێمە لەم کەیسانەی ئەخیرا بەڕاستی زۆر لەبەرەی خۆمان پارێزەر بووین بە تایبەتی لە دۆسیەکەی شەهید نەقیب محەمەد و ڕۆژانە لە ناو دادگاییەکانە و لە دانیشتنەکانە ئامادەبوونمان هەبووە بەڕاستی ئەگەر هەردوو تەڕەفەکە و ئەگەر بەڕاستی ئەو خێزانی تاوان لێکراوەکان و ئەو کەسانی کە زیانیان پێکەوتووە هەموو متمانەی خۆیان بەنە دەست دادگا و سەبڕیان هەبێ لەگەڵ یەکلاییکردنەوەی دۆسیەکە دەرەنجامەکەی ئەبینن بەڵام بەداخەوە زۆربەی جار ئەبینین وەکو باسمان کرد لەبەر دواخستنی دۆسیەکان، جەلسەکان، دانیشتنەکان بە کۆمەڵێ هۆکاری جیاواز کە هەموویان هۆکاری قانونین زۆرجار سێرەکەیت کە ساردبوونەوە ڕوئەیا متمانە نامێنێ هەنێ جار ئەچێ بۆی کە سڵح ڕوئەیا لە نێوان ئەترافەکانی داواکە ئەمە واکات کە ئەم دۆسیە دەرەنجامێکی باشی نابێ بەڵام بەڕاستی لەم دۆسیانەی ئەخیرا کە بینیمان جێی دڵخۆشی بوو کە دادگا ڕێڕەوی خۆی بینی و و بە ڕێگەی قانونی خۆیان ڕۆشت و هیچ تەدەخولێکی ئەملاولا نەبوو و تەنها دادگا بوو کە ڕۆڵی خۆی بینی ڕاستە لەوچی هەنێ لایەن چاودێر بووبێ بەشدار بووبێ لە پرۆسەکەیا بەڵام ئەوە دادگا بوو کە بڕیاری خۆی دا و هەرچەند هێشتا بڕیارەکە بڕیارێکی کۆتایی نییە چونکە ئەمە یەکێکە لە تاوانە قورسەکان و سزاکەی لە بەرەوی مادەی 406 ئیعدام و سجنی موئەبەد یەکێکن لەو تاوانانەی کە ڕاستەوخۆ خۆی ئەچێ بۆ تەمیز ئەگەر هیچ لایەنێکیش تەعنی لێ نەیا و تەمیزی نەکاتەوە بۆیە بەڕاستی ئێمە وەکو کەسانی قانونی هەتاکو بڕیارەکە پلەی کۆتایی وەرنەگرێت ناتوانین قسەی کۆتایی لەسەر بکەین بەڵام دواجار دادگا ڕۆڵی خۆی هەیە لەو بڕیارانەیە و نابێت دادگا بکەوێتە ژێر کاریگەری کۆمەڵگا و سۆشیال میدیا و لایەنە پەیوەندیدارەکانەوە ئەوە دادگایە بڕیاری خۆی ئەیە بۆیە ئێمە هەوڵمان ناوە بۆ پڕی نهێنی پارێزیەوە ئەو زانیاریانی کە لە ناو جلسەکانە و لە شوێنەکانە هەیە بیپارێزین تا ئەو کاتی دادگا بڕیاری کۆتایی ئەیە. بەڵێ خاتوو شۆخان وەک پێشتر باسی سوڵحی عەشایریمان کرد کە لە دەرەوەی دادگا ئەکرێ ئەگەر ڕاست بێت تا چەند ئەم جۆرە سوڵحەیان ئەم یەکلایی کردنەوەیە لە دەرەوەی دادگا کاریگەری لەسەر دادگا و کاری پارێزەران ئەبێ بە شێوەیەکی گشتی؟ بەڵێ وەکو باسم کرد ئەگەر بەپێی جۆری تاوانەکان ئەویش بێگومان ئەگۆڕێت ئەگەر هاتوو لە کەیسێکی جیابوونەوە بێ سوڵح و ڕێککەوتن کاریگەری ئەبێ لەسەرەوەی کە تۆ بە ئاسانتر جەلسەکە کۆتایی پێت و بە یەک جەلسە کۆتایی پێت بەڵام لە کەیسە گەورەکانە وەکو کەیسی کوشتن بێ کەیسی تاوانە گەورەکان بێ دەستدرێژی بێ یاخود هەر دزی بێ سوڵحەکە کاریگەری هەیە لەسەر بینی ئەترافەکە بەوەی کە چۆن ڕێبکەون و کاراسانی ئەکرێ بۆ تۆمەتبار بەوەی کە سزاکەی تا ڕادەیەک کەم ئەکرێتەوە بەڵام ئەگەر حەقی عامی تیا بێ ئەوە داواکاری گشتی بەردەوامە بێ لەسەر سکاڵاکەی خۆی ئەو کەسە ئەو سزای خۆی هەر وەرەگرێ مانای ئەوە نییە کاتێ کەسێک کەسێک ئەکوژێ کاتێ سوڵحی تیایە هیچ حوکم نادرێ ئێمە کەیسی وامان هەبووە سوڵحیشی تیا بووە و بڕێ پارەی پارەی باشیش وەرگیراوە بەڵام تاوانبار هەر حوکمی خۆی وەرگرتووە بەڵام بە سزایەکی کەمتر و لە حاڵەتێکا سوودمەند دەبێ ئەگەر هاتوو عەفوی عام دەرچێت بۆیە هەر لەم حوکمەی شەهید نەقی محەمەد زۆر ئەترسان ئەوانی کە زیانیان بەرکەوتبوو ئەیانوت ئەترسین ئەوانی موئەبەدن بەر عەفوی عام بکەون بەڵام عەفوی عام شمولی ئەوان ناکات ئەگەر هاتوو سوڵحی تیا نەبێ لە کاتێکا عەفوی عام هەنێک تاوان ئەگرێتەوە ئەگەر سوڵحی. سوڵحی تیابێ و تەنازولی تیابێ، بەڵام لەبەرئەوەی ئەمان تا ئێستا هیچ سوڵح و تەنازولیکی تیا نیە و یەکێکە لە تاوانە گەورەکان، بۆیە لە کاتی عەفوی عامە ئەم کەسانە ناگرێتەوە. خاتوو شۆخان لە حاڵەتی کوشتنا ئەگەر سوڵح هەبێت بەر عەفوی عامە کەوێ ئەویش؟ بەڵێ ئەگەر سوڵح یان هەبێت دۆسیە تا دۆسیە کەوتووە؟ ناڵێم بەپێی تاوانەکە ئەگۆڕێ، بەڵام بە لە ئاخیر عەفوی عامە کە لە 2017 دەرچووە کۆمەڵی حاڵەتمان ئیستیسنا کردبوو، یەکێک لەوانە کوشتنی ژنان بوو، بە هەر پاساوێک بێ ئەگەر سوڵحیشی تیابێ بەر عەفوی عام ناکەوێت. بەڵێ. بەڵێ زۆر سوپاس بۆ زۆر بەڕێز شۆخان حەمەڕەشید پارێزەری ڕاوێژکار سوپاس بۆ ئیکەم بەیانە لەگەڵمانە بوویت کۆمەڵێک زانیاری زۆرت پێداین سوپاس دەکەین.